بەفر ناوچەی واشنتنی داپۆشیوە، بەڵام فەرمانگەکانی حکومەتی فیدراڵی پێویستیان بە داخستن نییە، زۆربەیان چەند هەفتەیەکە داخراون. هەوڵەکان بۆ کۆتاییهێنان بە داخستنی دامودەزگاکانی حکومەت هەروەها وەستاوە، دوای ئەوەی سەرۆک ترامپ بە توڕەیی هاتە دەرەوە لە کۆبوونەوەکەی لەگەڵ سەرکردەکانی کۆنگرێس کاتێک داواکانی بۆ خەرجی دروستکردنی دیوارەکە جارێکی تر ڕەتکرایەوە. ڕەفتاری ڕاڕای سەرۆک، من دایکی پێنج منداڵم، داپیرەی نۆ منداڵیشم، کاتێک کەسێک دەبینم دەزانم کە توڕە و ڕاڕایە. ڕاپرسییەکی نوێ دەریدەخات کە زۆربەی ئەمریکییەکان زیاتر گلەیی لە ترامپ دەکەن وەک لە دیموکراتەکان بۆ ئەو ڕەوشە شەقبەستووەی ئێستا، بەڵام کۆشکی سپی پێداگری دەکات لە بڵاوبوونەوەی ئەو ڤیدیۆیەی هاوشێوەی هەڵمەتێکە دوای ئەوەی سەرۆک سەردانی سنووری نێوان ئەمریکا و مەکسیکۆی کرد. بەڕێوەبەرایەتییەکەم داوایەکی پێشکەش بە کۆنگرێس کردووە لەگەڵ پێشنیارێکی ورد بۆ پارێزگاریکردن لە سنوور و ڕێگەگردن لە باندەکانی تاوانکاران و بازرگانیکردن بە مادە هۆشبەرەکان و ڕێگەگردن لە بازرگانیکردن بە مرۆڤ، بەڵام دیموکراتەکان لە کۆنگرێس دانیان بەو ئاستەنگانەدا نەداوە و ڕەتیدەکەنەوە. ترامپ ئاماژەی بەوەدا کە ڕەنگە لە سەرانسەری کۆنگرێس باری نائاسایی نیشتیمانی ڕابگەیەنێت و پارە لە بودجەی پڕۆژەکانی دیکەی فیدراڵی ڕابکێشێت. دیموکراتەکان سوورن لەسەر ئەوەی کە هیچ بارێکی نائاسایی بوونی نییە و دەڵێن ئەوان بە تەواوی دانوستان دەکەن لەسەر ڕێگەیەکی باشتر بۆ پاراستنی سنووری نێوان ئەمریکا و مەکسیکۆ هەر کە داخستنی دامودەزگاکانی حکومەت کۆتایی هات. کاتێک سەرۆکی پێشوو جۆرج دەبلیو بوش ڕووبەڕووی ڕووداوە تیرۆریستەکەی یانزەی سێپتەمبەر بووەوە، داوای لە ئێمە کرد کە باری نائاسایی نیشتیمانی ڕابگەیەنین. ئێمە ئەوەمان پێدا، لەسەر بنەمای یەکگرتووی هەردوو پارتەکە وەک وڵات بۆ شەڕکردن دژی تیرۆریزم. بەڵام هەر جارێک سەرۆک ڕازی نەبوو لە کۆنگرێس و باری لەناکاوی نیشتیمانی ڕابگەیەنت، من دژی ئەوە بووم. پێویستە گفتوگۆکان لە کاتی خۆیاندا بکرێن لەسەر ئاسایشی سنوور دوای کرانەوەی حکومەت. زۆرێک لە یاسادانەرانی کۆماری دەڵێن ڕاگەیاندنی باری نائاسایی نیشتیمانی هەڵەیە، بەڵام گلەیی لە دیموکراتەکانی کۆنگرێس دەکەن لە ڕەتکردنەوەیان بۆ تاووتوێکردن کە بودجەی بنیادنانی سنووریش لەخۆدەگرێت. سەرۆک چەندین پێشنیاری خستۆتە سەر مێزی گفتوگۆ، ئێمە نامانەوێت بگاتە ئەوەی باری ناسایی نیشتمانی ڕابگەیەنرێت، ئاشکرایە کە سەرۆک بەپێی یاسا دەسەڵاتی پێدراوە، بەڵام ئەو گوتی کە ئێمە نامانەوێت ئەوە بکەین، ئەو دەیەوێت کۆنگرێس ئەو گرفتانە چارەسەر بکات. ڕۆژی هەینی ڕابردوو سەدان هەزار فەرمانبەری فیدراڵ مووچەکانیان وەرنەگرت و لەوانەیە بۆ چەندین هەفتە بگرە مانگیش مووچەکانیان وەرنەگرن. لێرە و لەوێ ناڕەزاییەکان سەریان هەڵداوە و بەشێک لە خزمەتگوزارییە سەرەکییەکانی فیدراڵ وەک پشکنینی ئاسایشی فڕۆکەخانەکان بەردەوامە لە کەمبوونەوەی ئاستی کارمەندەکانیان.